شالیلا خان ماڵ بچنەی دەوزان دلێ مری سەر نارۆبێ فەرش و حەلای. بەڵێ. سپاس. پیرۆزە. پیرۆزە فەرموو. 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 خزمەتکارتم. وەڵاهی هەر ئەوەندە گوتیان پیرۆز بیت وەکی دی هاگەم لە هیچ نەبوو. ئاگاو لە هیچ نەبووە چی وت؟ ئاگام لێ بوو بەڕاستی مامۆستای ئەولا تۆزە قسەی کرد بەس هەر ئەوانەی دی لەگەڵم بوون بەڕاستی. سترێس نەبووی؟ نا نا الحمدللە. باش بووی؟